زالاوا یەک ji 13 فیلمên Rojhilatê Kurdistanê ku di heştemîn filme Festîvala Duhokê da dê bi nûmayişkirin. Zalava pênc xelatên nêvdewletî wergirtine du ji wan lê filme Festîvala Vênês bûn. Berbijêrbûye ji bo heft xelatên dinyê nêvdewletî. Ev filme behsa çîrokekê dike ku piraniya me ji baw bapîrên me wergirtiye û guhdayê dehbek di nava gundekî da derdikeve weke ecineyekî ye di nava leşê mirovekî da rewşa gundî hemiyê têgide. Serbazek hewl dide ku evî gundî ji evî dehbeyî rizgar bike. Derhênerî bi Rûdawê Axivîya wî got dibe ku her kesek ji qulaçekê peyama evî filmî şirûve bike. فیلمی زاڵاوە بەرهەمی ئەرسەلان ئەمیری یەکێک لە فیلمە سەرەکیەکانی هەشتمین فستیڤاڵی نێودەوڵەتی فیلمی دهۆک. بزار جێن بە بەدەنم مان بمانە. فیلمێکە خەڵاتی زۆری لە ئاسی نێودەوڵەتیدا بردوێتەوە. فیلمێکە لە تابۆ کۆنەکانی کوردستان ئیلهامی وەرگرتووە. چیرۆکی فیلمەکە ژیانی خەڵکی گوندێکی ڕۆژهەڵاتی کوردستان لە کۆتاییەکانی دەی هەفتای سەدەی ڕابردوویە. خەڵکی گوندەکە گیرۆدەی دەستی دێوێک دەبن بەڵام پلەدارێکی سەربازی دەی هەوێ ڕزگاریان کات. تابوویەکی کۆمەڵایەتی کە ساڵانێکی زۆر برەوی هەبوو. فیلمەکە فیلمی خەیاڵیە، فیلمی سمبۆلیکە، یعنی فیلمێکە نەمادینە، وەکو فیلمێکە زەمان و مەکانی نییە، یعنی لە هەموو شوێنێک یا هەموو جێک یا هەموو کاتێک دەتوانێت ئەم چیرۆکە ببێت. ببوونەوە ئەم فیلمە سمبۆلیستیە، فیلمە نەمادینە توانێت تعبیری بێت لە هەموو شوێنە، یعنی توانێت تعبیری بێت، تعبیرە سیاسی بێت، تعبیرە اجتماعی بێت، تعبیرە کۆمەڵایەتی بێت، تعبیرێکی بێت دەتوانێت بەلای منەوە مەخوا ئەتوانێت تعبیرە اقتصادی بێت، یعنی تعبیرە ئابووری بێت کە چۆن پەدیدەیەک بۆ چۆن یەک جنۆکەیەک یا چۆن ئەم تابووە ئەتوانێت تۆزە چەلەنجە ئابووری دروستکات کە ئەیبینی لە ناو فیلمەکە هەندێک کەس بیری تعبیری ئابووریان هەیە. لە هەشتمین فستیڤاڵی نێودەوڵەتی فیلمی دهۆک 13 فیلم لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بەشدارن. فیلمی درێژ یا فیلمی سینمایی، کورتە فیلم، بەڵگە فیلم و هەروەها لە بەشی پانۆراما. بەشی زۆری فیلمەکان باس لە بابەتە ئابووری، کۆمەڵایەتی و کەلتوریەکانی ئەمڕۆی ڕۆژهەڵاتی کوردستان دەکەن. ڕەوشی ئابووری ڕۆژهەڵاتی کوردستان زیاتر بەسەر فیلمەکاندا زاڵە. نانی پیرۆز کە بەرهەمی 10 ساڵی ڕەحیم زەبیحیە باس لە ژیانی کۆڵبەری دەکات. وەڵای کۆڵبەری کابراشێ لە مەرزی عێراق و بە خاترتی کێنان بۆ ژن و مناڵ. باسی ئەو مەترسی و کێشانەی کە دانیشتوانی ناوچە سنووریەکان ڕوبەڕووی دەبنەوە. فیلمەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەیانەوێت ئەوە نیشان بدەن کە چۆن ئاستەنگی ئابووریەکان کاریگەری لەسەر هەموو بوارەکانی دیکەی ژیان داناوە. یەکێک لەم کاریگەریانە ئاوارەبوونی هەزاران کەس بۆ دەسڕاگەیشتن بە ژیانێکی باشترە کە لە فیلمی بێنیشتمانی تورەج ئەسڵانیدا ڕەنگی داوەتەوە. فیلمی بێنیشتمان زیاتر باس لە بوونی نەفتەکە، نەفت کە ئێمە دەربەدەر کردوێت لە وڵاتی خۆی ڕامە ناگرێت و نابێ بە نەسیبێ بە زیاتر سەبارەت بە نەفتە و نەفتێکە بۆ بە کێشە بۆ ئەمیلەتە ئەمەتێکە وەکو مینەتە. فستیڤاڵی فیلمی دهۆک گرنگی تایبەتی بە فیلمەکانی ڕۆژهەڵاتی کوردستان داوە. هەڵبەت ئەم فیلمانەش لە بەرهەمە هونەریە دیارەکانی فستیڤاڵن. هەندێک لەوان لە فستیڤاڵە جۆرا و جۆرە ناوخۆیی و بیانیەکاندا خەڵاتی زۆریان بردوێتەوە، بۆیە لێرەش هەمان چاوەڕوانیان هەیە. فواد حەقیقی، ڕوودا و دهۆک.